کومل کسایتی سیاسی و هنری بسر دکاته و پروگرامک بناوی روژک بخوشی و روژک بخوشی لگل کومل کسایتی سیاسی و هنری بسر دبین یچک لو پیاو آزاو تکو شرانه که ل 69 سالی تمانی که برای کردو 36 سالی ربقی لناو جیانی پیشمرگایتی و سیاست دابو راست استاوکو کارکتری که سیاسی دردکید بلام هر شر و ناخوشی که بروچی کردستانی گرتبه خوی و قناسکی و متارکی لپیشی پیش رو گون برس محمد حاجی محمود که سکرتری پارتی سوسیالیستی دیموکراتی کردستانه که لناو خلکی دا با کاک حمن اسراوا میوانی امجاری پروگرامی روژک بخوشیه و لا پروگرامی روژک بخوشی دور لسیاست روژک بخوشی لگل بسر دبینو هیوادارم بینری پروگرامه کبن استاش کاک حمل لا جوروا چاوروانی ایمیا دا چین لای بزانی مشغولی چی و سرقالی چی روژانه فرمون لگل مام فرمون قربان جانم که تو باش زود بخیر بی بانی باش سپاس کنم باش که خیر بی حوالت سلام بی وزد چونه خراب نیم یا خوالت سپاس کنم سوزور سپاس سلام بی فرمو فرمو جناب لنا خلقی دا هر بکر که همه ناسره هر بکر که همه نایوش دو دفن اگر یعنی منیش ازازه اون که بوده بکر که همه لن پروگرامه یا ناو دم رخصته هر چونه بی فرمو زود سپاس ایوی سیاسی زیاتر خلق لناو کومونه وکانه ایو ابینن و لوانه جیانی آسایتان برچای خلق زور با کمی کود بیا روژانه چیه که بچی و سرقالی بایانی ساعت چن هل دستی هم؟ یکا من سیاسی نیم بلا متتکوت متناو وزای مو خود بیا کسی که سیاسی نیم؟ لای سیاسی اوی بشتی که گوره با اولا تکومی داده که خوی کرد بیاد تایسای هم اوی مبستا که سر با خویی نمک بود که سر با خویی من بده سینا با ملت کمان او که تا رنگ ناوی تری دبنی مشکل ناوی هر چونه بید من درباره اوی که جناب فرمی کم درکون لکو بنو کنم من ام بیانی لتعزیه بوم پا جوای پیانش تعزیه جمنا و خلقو اگل خلق دعنی شمو ام بیانیش ایسا پیش اوی که و جناب تن تشریف بینن من لتعزیه بوم نسی صادق دناب گردان لگل خواردن بین چونه؟ ولی لگل خواردن زور علاقتم باش نیه خوی با خوی من رنگا سرتاش و هر زور لگلی علاقتم منی لگل خواردن باش نیه من رنگا دوشت زور لام گرنگ نیه جل که زور کس زور اتماعی پیدا و لگل خواردن او دوانا من هر چی بید مثلا روزه در روزه نموتو او خواردن با ناخوم امانه خوم دستی خواردن دروست کردن تا بله اینجا زیادتر چه خواردن یک زور دروست دکه یا مثلا والله خواهم توانم همو خواردن یک دروست کم بلا هم خواردن کنی تره توانم مثلا ساور دروست کم باشی دروست کم و توانم مثلا همو شتاق بردش خواهم نای خواهم باید دروستی نکم زور بلا هم بیتر ده گوشت با همو نوع کنی توانم چایی کم دروستی کم کاک احمد جنابت بردوام یعنی زیادتر لشاق بود امشیه امشیه زور کردو بلام ابینم که کیش زور بود چی اگر تو ما حالا تک انسان بنیادی چون بود جنتی چون بود بله رنگ او آسان نبی با اوی که ضعیف بیت یا وانا علاقه رنگ به خواهد نمشتی چون نبی استا کیش چند است؟ سال حدودی سال و هجده و پانزده و دو حدود های حزکی یعنی کیش دالازه زیاد؟ نه حزکم هده ولی حزکم نه پنجه ایکی دسته چی استا ابینم ل ماشاءالله لپرش تو لسمیالت سپی بو ماشو برنجیه بلان برویه که راشو تایه بوه تا برنج و ماش نگه راشو تایه برنج اگه زورت را بوه تا برنج و ماش بلان برویه تا راشا بله سبوغی لکه یعن خود تروه خوی بایه نوالا سبوغی ده کم هر خوی بایه خوی او پیوندی بایی نوی تو هر مو یک زور لیب که تو زو سپیه بی بله و تو برو نای ده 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 که تو هر برو که خوی امینه تو باشا اگر لطن درستی خود والله خود اپاریز هند اگر گام لی هی هم بلام زور نه من زیادتر لسی و دو ساله بید برنجم نخواهد دو بو برنجه که اگلوانه که انسان زورتر قلعه وقت رنگا او پیوندی بو ها بیم گوشتی سورم نخواهد دو چند ساله به گوشتی سورم نخواهد دو؟ تقریبا سی و دو ساله نخواهد دو
لە میوان دارێک بیلای کەسێکی سیاسی بانگەش بکرێ ئێوارە خوانێک دروست بکەن و برنج و گۆشتی سوورت بۆ دروست بکەن چییەکەی لەم کاتەیە؟ دوێنێ پێرەوە بوو ڕامیشم لێ نەخوارد بە دەبەرچای ئەوان نەبوود نایخۆم دانیشم لەگەڵ یا خۆم بە شتێکی ترەوە مەژووڵەکرد تا دوێن نە نەزانێ کە تۆ خوانە ناخۆی؟ باش هەندێ شوێن نەزانن هەندێ شوێن پێشەوەی بڕۆم ساوەرەکە دروستەکەم شتی ترەکەنەوە هەندێ شوێن نەزانن بڵام هەندێک شوێن ڕەنگە نەزانن مەسەلا دەبڕۆ نایخۆم بەس دانیشم خۆم مەژووڵەکەم لەگەڵێن و ئازان نانەخۆم لەگەڵێ باشە زۆرجار بە ئەبینی بە قەناسێکەوە دەردەکەوی نیشانە شنێکی باشی؟ خۆی دووسێنەوە نیشانەشکێن لەو ئەکەیە مەسەلا لە ئیسراحەت وانە زۆر باش دێدا بەڵام لە کاتی شەڕات لەبەردەستی شابێلەی نادا من ڕەنگە لە کاتی شەڕ باشت لێبدەم تا کاتی لەگەڵ ڕژێنی باسە کە لە شەڕا بووین لە شەڕ باشت لێمەدا تا مەسەلا لە نیشانەکان بنێتەوە بە ئیسراحەت تەقی دەبێت باشە یەکەم تەقەی هەڵگیرسانەوەی شۆشی نوێ کردووتە جەناب یانی بەشداریت کردووە ئەم ڕووداوە نەک بەشداریم کردووە من یەکەم کەس بووم یەکەم کەس بووین یەکەم کەس بووین یەکەم مەفرەزە بووم چوینە دەرەوە بڕێمان داکە ئێمە سەرەتا هوشیارکردنەوەی خەڵک بکەین مەسەلا خەڵک هوشیار بکەینەوە شەڕ و شت خۆمان لادەنگی تا ئەو کاتێک خەڵک تێبگاکە ئێمە پێشمەرگەین و ئەمانەیە شۆڕەش دەستیێ بکەینەوە هەڵمەدا تا ماوەی مانیەک زیاتر تەنها بچین کۆبنەوە بە دیەکان بکەین دەبن پێشمەرگە هاتووەتەوە و شۆڕشمان دەستپێ کردێتەوە لەوە دەستپێکە تێ هوشیاری خەڵک ئەو کات تەوانە باید تۆ زۆر بگەڕایی بۆی ناو گوندەکە هەست بکەن کە تۆ پێشمەرگە ژمارەکەی زۆرە ئێمە کەم بووین هەڵ کەس بووین من زۆر کۆڵان گەڕام ئەو شۆ سەری من بوو سەگ ڕاو بنێم بۆی زۆر سەگەکان بوەڕن و دەنگ و قەرە باڵخی وانە دروست بێ و ئەچم لە ماڵەکان نەمود مەسە سەتڵێ ئاون بنێ بۆ برادەرەکانم سەڵتێکیانە دامێ لەو ماڵە سەڵتێتە چم دۆلە ئەم پشتواتمەوە نانم بدەنێ نانی چوار دێمان بزارێکە کۆ کردەوە بەینی بە مختارەکانمان ئەو چن خەبەرمان لێ بدەن بەینی مختاری چوار دێ ئەڕۆیشت سابیە کرد چوار دێ نان کۆکراوەتەوە ئەم نانە بەشی چوارسەد کەسە ئەم ئاوە لە ماڵان بردویانە بەشی دووسەد سێسەد کەسە ئەنی هەرچی حکومەت تەحریریە کرد خەڵکی هەندێک خەڵکی هی بەخوا زۆر کەمن ئەوەندە نابنەوەمان نەکرد باوەڕی ناکردەوە ئەو شەوە سوتفەوا بوو من حەرەسیاتیش بگرم هەم سەگی ڕاوبوون ئێمە حەرەسیات چەند کەس بوون؟ ئێمە حەوت کەس بووین من لەسەر جادە قیرەکە بووم لە هەڵەبجەوە کە دێچێ بۆ سەی سادە لە دوکانێکی لێ بوو دوکانەکە بەرمیلی نەوتیان دانابوو نەوتیان نەفرۆش من چوومە ناو بەرمیلە نەوتەکان دابنیشم برادرێکمان لە برادرەکان هات وتی بە منتی من ئەچم لەو دوکانە پاکەتێکی جگەرە ئەکڕم دوکانەکە کونێکی تیا بوو لە کونەکەەوە سخەڵ داوای نەکرد شتیدانی و نەچوونە سەر بڵێن لە پێشەوە دەرگاکەی سارێک هات تەژیری تیا بوو گۆرانی لێداوەمانە زۆر بە هێواشی هات من هەستم کردەوە سێران کرد و شتی وایە هاتن سارەکە هات لە پەنای منەوە چەند مەترێک لە من دوور بوو دای بەدای منە کە دای بەدای منە تۆ دێ لە من ڕەت بوو دایکەکەی دای لەو کە عادی کە سلاحی پێ بوو بڕنە و تاخم و شتانی پێ بوو ئەو سەری کردوم لە پەنجەرەکەدا ئاگەی دەدواوە نەبوو کە ئەمان پێیانزانی ئەمان گوێم لێ بووتی ئەوە چەکدارە لای یا لە جادەکە کە لایدا بە چەند مەترێک لە دوای کاک عەلیوە وەستا کە وەستا سایەقەکە پێی هێنای خوارەوە خاچێک هێنای خوارەوە دەمانچەی پێ بوو کاتی جدی سەوتی لەبەر بوو کە ئەو هاتە خوارەوە دابەزی سێرم کرد ڕەشاشی برێن لەسەر سەلاحی و ڕەشاشی برێن لەسەر لە من تەخەم پێشا ئەو کرد لە قاچی ئەودا دایکە دای بەزی بۆ ئەولایە ئەجای لە ڕەشاشەکە و لەوانەشمە کە لێمدا یەکسەر وتی یەکیان وتی ئەوە ڕزگار بریندار بوو ساخێ نایە ڕزگار ڕەنگە ئێستا مەسوولشتی وا بێت ئاگەم لێ نیە بەس ئەوە زانێ من ئێستا ئەوە زانێ من کە باسی ئەوەکەم بە تەگیر ماوە و تا ماوەی چەند ساڵە چێ چیرۆخی بیر دێتەوە بیریەتەوە زۆر باش ڕەنگە پۆلیسەکانی بیریا بێتەوە بەت وانی وانیان لێ کڕەوە کە ڕێی شۆربەت باسی ناکەن وانە سارەکە من تا ئەوەم کرد تایی لای سایەق وانە تایەکان هەمووی من بوو بوو لە بەری کەوتو وانە کرد ئەوان هیچیان پێ نەکرا بەڵام سارەکەیان بەسەر ویل قسەی بردیانی لە ڕێگا بردیان ئەو برادەرێش کە لە پاکەتەکەی یەکە ڕێی گەڕایەوە هەچی میلی هێنایەوە هەچی کرد تەقەی بۆ نەکرا فیشەکەکان هێن بوون
درناشو هچی لیداو چرکاندو یکتر چرکاند پیشگان تجه ار درمان هنهو بکار نهاتن درناشو حج براستج لا تراكتور و فيريش سعر اللي خرم بوي؟ نا بيشتر مز سعرم هبو صالي حفتا كان بيش وانا يعني بيش حفتا هم بو بلام صالي حفتا إجازيان حفتا يوك إجازيان بدريان تم من بو هجد سال باشا اگر بوستي وزيري كشتو قالت بيبدن قبول يكي؟ والله إيسان نا إيسان رنگ آسان بيبو من بلام اگر يوم بو بگرن بيان علم چيبكن بس رنگ آسان بيش خود وكو جوتياري كي نموني داني؟ نا او کوچیتری نمونهای بله من جوتیاره که میم از منته کاتی بروبم بن سریب کندن چون که همه روزانه پیاسه که بناو باخو ام پلورانی کلیر داناون بله پیاسه کم لناو باخو لوگر دکانی پشتول همشون که من اگرم بناو زراعتو بناو گنمو همشون که من اگرم روزانه همو بیانیش من بیانی زو کالسام نوایی کی زور بپیه کردم. ورزش چه؟ ورزش نه ولیم بپیاده هات شوکم مثلا استام رو ولیم بیانیا مزاحم کم بگردم ولیم هر اگرم بیانیان ام بیانی تقریبا 1000 و 1000 و 1000 و 1000 تنگام رویشتم. ماشاءالله. 5 کیلومتر پایین 3000 559 کالوریم سوتان دو، یک ساعتی آن زد خش به پیاده گرامون بیه. جول گورانی موسیقی را دگری؟ ولی جارجارک خوی با زخای مشک خراب نیه. بو جارجاری. همون که تکان رنگ وقتی آنام نبود مجال کان کم بیه. ولی هر که تک تو زیک دورم چال بیه. فرصت دیگه ولی کردم. اگر من دوایا گورانی با دائما با زخای مش چون تاکتی بگه خویی تو چون به دوایشته که اگر رید مش کی زخای فیست باشه جول لچه را دگری زیاد ولی زربه زوری هن را گرم بلام حورامی کنم پی خوشا مثلا قطر علاویسی لاوگ همو آنه گوان با گرم هر یکی تمو چشی خوی هیا لناو اوی گورانی کردی هور جعفی و مثلا حیران و قطر علاویسی و هورمی اکانیش بزرگ بخوشه استا هیچ تک لیاد نی اگر کپلی گورانی لوانی که جول را گرتو لیاد ده هی اولایی با همین لیاده مثلا هندگ مثلا ما مثلا کریم کابان باسی ولی دیوانه کاد با گور کم در ریخیلان بی نزیک هوارگی جافو گوران بی کلی قبل کم با قد بالایشم لجود سرم بیه بیزد و کم تاقی گوینه تاقی عبری او سوزگاهی روحم بیه بشو مثلا اوی که کن ای که تر مثلا شعری که مولوی هیا اوی که عثمان و که همه حسین که امنی وانا کردو انا با گورانی علیه کم خالو خالو کم واسه خالو خالو دمو بان خالان مالو نمن خالوم نخالو منم دیوانه خالی گوناو گردنم جزر بروی ناز لا کرده لاو چون من لگوشی هوری سیاوه و تا ویدانوه که لبینی دوارکو چیخه کوا که لایی کرده توا من چون لبینی هورکه درکه بسریا درکه و درکه توا او شبانی تی بوا که که همه لسردمی گنجایتی عاشق بوی من یک جار عاشق بوم اوج عاشقی ولات و خاک و نیشتمان و لو تبری بود که من داری تمنی عاشقی بوا عاشقی نیشتمان بوم عاشقی خاک و نیشتمان من 15 سال تمنی مثلا 22 سالی و آن دان که چیم ات دروا 15 سال و شاخه عاشقی خاک و نیشتمان و ولاتی خم هیچ تکم لبیر نبود جلو حالا من پرسیده که من آن هم ما وسطم عاشق نبود. هم من عاشقی ولاتین، عاشقی. خوی انسان یک جا عاشق بی، لجیانی. اصلا رنگ خوشی ویسی چند جال هبید. ولی بو عاشق بون یک جاره. جا او جاره بو ملت کی خود بیه، بو خاک کی خود بیه، بو ولات کد بیه، بو انسان یک بیه، بو دار یک بیه، بو کشیک بیه. باشه، باسی خوشی ویستید کرد. نه.
خوشویستی تو با آفرتی؟ حز و عرضوی یک جیانی همو انسانی که هیا که انسان مثلا 8-18 سال 15 سال برای جور دائما حز و خلیه یک لمشکی هایتی بله. چون بتواند پی بگات چون بتواند کاری لسر بگات او همو مروفکانه جا چرا گزی می بید چرا گزی نیر بید بردوام با خمساله کو کراسی کشین دردکوی؟ من دیگه لوی رنگ زور که زواب بزنی که من لبروی رنگ رنگ حزبی سوسیالیسته نه من پیش از رنگ حزبی سوسیالیست نود و یک و نود و دو داب نره من پیش از کمالک رسم میه لشاخی بین او جوری که دروس میکرد و که خون میتیابم همونی شکانی شینه شین آرامیه که با مشکی انسان حتی اروید نخوش خانه شینه جوری نوستن دائما به شین بیه چون که شین آرامی به مشکی انسان دا که واتا با پی قصه جناب تو ام جواب دانوی بیه جنابت همو که آرامی من خون با خمر آرامم یعنی من فکرم نیه مثلا من قد مثلا تو ربم و مثلا قصب کم و اوشتانه همیشه آرام بوم بلان رنگ رنگ شینه که آرام ترم کاتو چند شرط بینیو؟ شرط اون دو نوعی شرکانه من شریوای بود 10 دقیقه بود دامن دشمنو جمعانیش تو شریوای بود 3 روز 4 روز شر بود بر دوام بود 7 یک شر بود شرم زور دیو من پیام مال زیادتر ل حوصله تا 8 شر زیادتر دیو ل شری داعش مال سشت یک بود زور زور قرص بود شری داعش ل راسیا شوی شرکت لگل پیشمرگه دا نه یکی نه اگر تواز چون که پیش مرگز زیادتر لشری پارتیزانی و شر یک بود تو خود حالتا بجارد برانبر به دشمن بلام امیان بود به شری جبهوی شری جبهوی لگل شرکه کرد و پیشتر رنگ جعوازی ها بود بود ایما شری داعش شرکی نوی بود مثلا لگل ایما و شری جبهوی بود جبهوی که زیادتر زوجال باسی 1500 کیلومتری نکرد بلام مگر بشی با شیون کانه بگریشن هندی شیون شاغ و سرکوتی هندی دعه بزیر هندی شیو رنگ 1500 کیلومتری باید بر درجه شرکه هنگی چی زور لیره ده بینم بله خود خدمتی انده که اگه بچینه لیه والا خدمتی انده که نره والا خو من ایکی خود من شخصی ما بسته خوشم با شخصی دیم و سیری انده که مو بزارم کامه چیان پیویسته چیان پیویسته نیه اوانا اوکین بلام اما هنگه که ایره هموی هینه هموی اویا مثلا یعنی هیچ تکی ندیت هموی هنگ اینکی اصلی اینکی اصلی بله اویا با خومن من حزلا شتی کردواری ده که خواردن و لروی موسیقا و تناند و ماشاءالله زلو برگو استاد من زور جهر اچم ده ولاتان بینم روژه کنده ناوه بو کو بو نوی نتو جواز کان بچی جا کری نو هله کی خوردنکی خو دانه دسته ناراسی بازار که د منطقي کندری کردو هر نتو بو خو و دیاری خوردنکی خو دانیشتو اقلیتک کلتور یک دروز بو و اذن هر کس جلی کلی له بر ابو ثقافتی کما یعنی وا بیره کنه چون که دائما دشمن کردی با کسی که شاخاوی و بشرانی و با بیر نکردنو بوانه کوردیان ناساندوه به دنیا اما کلتوره تاثیر لسر تاکی کوردیش کردوه د سلیمانی زمانی باعث بله بریا دراوه کسب زلی کوردیو نشته زان کوشتمانی یما اوا 3 ساله پرلمان منه پرلمان کوردستان حکومتش معنی بله بینه له ونه کړتو ام قراری به عزل وشنه و استا کسب بجلی کوردیو بچی درس بلیتو یا ما مسایګ طلبه بچی ته نو زان کوشتمانی فصل یکن استا يعني استاذ اول بيسوا اشون استا بس اول روجا نبدا هنا ابو كرد اول روجا براسي او شيء كي خرافه تو روجا داني روجا كردي بزماني كردي قصب كينو حشالج لك ما يمكن تو نا بس روجا كان دانا ابو جدي كردي بس ابي روجا بجدي بيقاره داني تو جدي كردي بدا يم لبرتابي لا ورزي قرماشه عندك جاربيني ما ام قام صليه هلا بركي ورزي قرمانيه خوي دائما همون کسی که تا مانی پنج و تا بیستو پنجی پنج آخر روزی برن برینه و تا اوقات پیالن بخت برن یعنی برن ابریه نه بری تا اوقات لپر هوا سرد بی لپر هواش گرم بی تو آورن یکی من هندیشتم پیه اگر گیر فرنکانم پیه نبی ابد
زنتای گل گرمو یا خود لناو سیارکا دائم لنزیکم بی یعنی او شانشم بیم بله؟ شتی و کوچی سلاح و شد نه، بس شتی تر ای خوام پیه اوانا بیر لخو پاراست نکردو تو؟ من نوجار بریندار بوم، یعنی نوجار لمرگ رامتو این نوجا برین دار بود، نه اویسا او مثلا جی برین یکی انا اولی او گله لیا او ماشی اویش در بین ندر ناشی او شو نکیتی لیا او در شو او در شو، مهی اسخان نکی که او تخوارو هیچ برین یکی که تا استاش ایشو لگل ایشو آزداری او ران ام قاسم برین یکی آزداری هی تایشش تا استاش پرچی تیم او اندی جال در نه لج دماره اندی جالشون با کنترلی تیار و آن دوستی جال اتی میوه میان نو آروم و هر دی نکه لیه داونیا کنترل که جال زیاده دا علاقه با پاس هوشان و هی سرم تیاتی سرم تیاتی سرم تیاتی او بالو تیدای همو هن تیدای باشه استاش ابینی کمال میوانه تی میوانه که خزمو کسو عشیرتو یم دفرن یا خود پیوانی به کوه بونه و شده؟ والا او یکن در دربانی خانو هتو رئیش عشده تیار رونیا بله و جامعه که دسترا ایوتیشن و سر نایوی که حوزه محمد کریمه و دوانیان دوانیان ناسم دیرو حزب شوفیری کی؟ جا جا ولی حد دیگه کم دیر هر خم بذات شوفیری دیگه کم اگر هم اجازه تا اجازه میاد. به سال چند دو؟ به سالی هفته و دو وزن هفته و دو میاد. باشه استاما ام سری که سرکو توین اما چه سری که مدلی چند؟ اما نیسانه. بله. نیسان پترولی پیالن مدلی 97 بله. با ایران قایمه سعی کی قایمه با گران من بناو خرو بردو آشیا وشتنه شاخو داخو آنها با من استفاده زوره باش ساقی باش شوپری خراب نیم ای زور بی مسئول کانه بینین خوش دزانی که سعی مدل برزو یعنی باشیم پی متو بیا باشی لمشته والله من خوام دائما حزم لو اشتا قديم مكانه اما انا بو من باشره هر كسي يقرا رغبتي خوي شلون بي مثلا اي ساي وايا مالكي لا خانو كريا يا بلام روس عليك قريت اقربا 50 60 دولار قال ولا ولا سيت لك راي ناقم سلامي بو كان على بابا تانا دابا من سعرها بتوانا قاسم لعرض ببرواد دائما ناسي دوستی که نزدیکی مام جلالی رحمتی بود. بله. ولی همه کرده زور نزدیکشی ل جنابی کاج مسعود و. بله. چی آدواره که لگال ام دوست سرکل دگوره ام؟ اما لر روز سخت کان و لشاه و لناو کوری خبات و تکوشانه یک من ناسی و بینتا آوریک و رنگ یکی از بل اساس کان لسر او اساسی که اما زیگل وش هدفو بوچونو کاری پیک و کار کردن من لپنای میده تکده بوا پیامی جنابت بو کاغ مسعود چیه؟ من پیام مایا جنابی کاغ مسعود امرو پیاویشی گوری ام بلاته و پیاوی کار رنگا قرصایی سیاسی و دبلوماسی و کمالیتی و علاقات و سربازی و حزبی و پارلمانی و همو امانه لودا کوب و تو و امر رنگ تنها کسی که بیک مسئولیتی رسمی نبی نمولاته بلام هر کسی در رئیس جمهور و وزیری خارجی و مسئولینی ولاتان دین کردستان به بینینی جنابی که اگه مسئول نگره نو اما خوی معنی که زور بخشید مثلا معنی اویا گوری ام پیاوی گوری او پیاوی او کسایتی او و نتیجه قراری سیاسیش اگر تو بلای دواجار با
اما شوێنی پێشوازی میوانەکانەکە هەموو بەڵێ کۆبوونەوە شتەکانیش کۆبوونە لێراکرێ کۆبوونەوەکان لێراکرێ ئەوەش ناخواردن دەوێ ئەوەش شوێنی پێشوازی میوان باشە لە مانگەکە کۆبوونەوەکان چۆن ڕێک دەخەن لە مانگەکە چەند جار کۆبوونەوەکان ئیداری خۆی هەیە لێرە کۆبوونەکانی من تەنها کۆبوونەی حزبینیە لێرە کۆبوونەی هەموو جەماوەریە کۆبوونەی مەسەلا هەموو کەسێک کە دێ لێرە پێشوازی لێکەین و کۆبوونەشی لەگەڵەکەی لەسەر جەم کۆبوونەوەکان جەنابەت بەشداری ئەکسەرەتی بەشداری لە دانوستان لەگەڵ بەعسا بەشداریت کردو بۆ دانوستان بۆ دانوستان نا بەشداریم نەکرد من بەڵام یەکجار مامزەرە داوای لێکردم لەسەر کۆمەڵی مشکیلە دروست بوو بچمە بەغدا ئەو جارە ڕۆیشتمە بەغدا جارێکی تریش پێم وایە کاک ڕەسوڵ و کاگ مەکتەبی سیاسی بەعام کاک دکتۆر مەحموود و کاک کشن حەمیشا کەلی کاک سەعات کاک هەموو برادانی سەرکردایەتی داوایان لێکردم جارێک چمە بەغدا باش مێژووی سەدام چۆن هەڵدەسەنگێنیت بڕای من سەدام کابرایەکی گۆمڕا بوو کەسێک بوو مەسەلا لە بۆ سەرکەوتنی خۆی دەستی لە هیچ شتێک نەپارێت بە تایبەتی لە میلەتی کورد ئەنفالی کرد شیمیاوی کرد دیهاتەکانی چۆڵ کرد و کوردی لە تەجروبەی لەسەر کوردە کرد بزانێت چەکەکانی چەنێ بەهێزن واتە حەوزی تێزابیە کرد کوردی تێکرد بزانێت بە چەند دەفە یانی دەدەچێت تێنتیانە بەس بە کوردەوە ئەیان تەقانەوە بە کۆنتڕۆڵ بزانێت چۆن بەکارێت بۆ دوژمنی کورد واتە لەسەر کورد ئەم تەجروبانەی لەسەر کوردەکە من پێم وایە ئەوە هینێکە غەریزەیەکە لە دڵی زۆربەی زۆری عەرەبە شۆفێنەکانی دنیادا ئەو مەتەقەیە هەیە بەرامبەر بە کورد سەدام جگە لەوەی کە کابرایەکی تاوانبار و خوێنڕێژ بوو کابرایەکی ترسنۆکیش بوو ئەنی سەدام ئەگەر ترسنۆک نەبواێت وەکو کوڕەکانی و کوڕەزاکەی شەڕیەکە تا ئاکوژرا لە کونیەکە ڕایان کێشا دەرەوە بردیان بەو زەلێلیە کوشتیان ئەنی ئەبواێت دوو کەسی بکوشتایەتیان کوشت بەڵێم ترسنۆکترین کەس بوو لە هەموو عەرەبە ئەمەلەی ئەنفال زۆر گەورەیە بێنە بەرچاوی خۆت خەندەکێ کراوە شۆفڵ مناڵەکە لە باوەشێتی ژنەکە شۆفڵ دێت تا ئێری ژنەکە ئەکاتە ژێر خۆڵەوە مناڵەکە هەر بەرزەکاتەوە بۆی مناڵەکەی نەبێت بەژێرەوە تا ئاخر جار هەناسە لە خۆشی ئەبرێ و نە مناڵەکەیشی ئەمە تاوانێکە قەت دەبیر ناکرێ کاکە حەما ئەبینم لەم ژوورەیە کۆمەڵێک چەکی ئەنتیکە و وەکەلوپەلی کۆن لێرەیە کۆبۆتەوە دادناون ئەمانە لە چۆ دەستت کەوتون بۆچی ئەو حەز و ئارەزۆتەیە خۆی ڕەنگە ئەمانە هەندێکی بووەتە تاریخ و کلتوری شۆڕش بەڵێ ئێمە خۆ ئەڵێ بە ناشکوری نەبێت هەمیشە هەر خەریکی بەرگری و بە دوای چەک و بە دوای دیفاعکردن و وڵاتەکەمانە مشە لەلایەن داگیرکەرانەوە هەر داگیر کراوە هەتا مناڵەکانمان کە لە دایکە بن لە باتیەوەی گوڵیان بۆ بێنینەوە شتیان بۆ بێنین دەبابەیان بۆ کڕین بۆ یاریکردن مەسەلا تۆپیان بۆ کڕین کۆف و دەماچە و شتی ئەوانیان بۆ کڕین لەوە ئەمە چییە ئەمە وای کردووە کە تۆ لە دایکە بێت ینی بەو هینە گۆش کراوە بۆ وەزعی چونکە وڵاتەکەمان وایە هەستی نەتەوایەتی چۆنە کورد تەسەوڕ دەکەن من پێم وایە ئەستی نەتەوایەتی تا 91 زۆر باش بوو و تا دوای ئەوەی هەر باش بوو بەڵام لەو دوایانەدا من پێم وایە هەستی نەتەوایەتیەکە کەم بووەتەوە ڕەنگە ئەوی ڕەنگە هەندێک لە حیزبە سیاسیەکان کلتوری شەڕەجنێ و قسەکردن و دژی شۆڕش و دژی پیرۆزیەکانی کورد و دژی کەسایەتیەکانی کورد ڕەنگە کورد خۆشی هەندێ لایەنی سیاسی لەوە مەسئول بن لەو مەوزوعانە بۆیە بەڵام کورد وەکو نەتەوە هەر کاتێک کەوتووەتە تای ترازوو بەرامبەر بە ناحەزم و دژمنەکانی هەمیشە لەگەڵ ملەتەکەی خۆی بووە خۆدان ئەزانن لە ڕاپەڕی ناییوا بوو هەموو تەمەنی لەگەڵ ڕژێمی بەعزم بەڵام کاتێکە وەزەکان گۆڕا هاتە ڕیزی گەل و ملەتەکەی خۆیەوە لەبەرم پێم وایە نەتیجەکە ڕەنگە لەبێت نائومێدیوە هەندێ ئەو شتانە ڕوو بدات پێویستە چارەسەری کێشەکانی خەڵبکرێت هۆکانی چییە مەسەلا ڕەنگە مەسەلا تەنزیمکردنی وڵات مەسەلا ئیسا لە کوردستان زانکۆیەکی زۆری ئەهلی هەیە لە کوردستانە ئەم زانکۆانە
جگە لەوەی کە پارە لە خەڵک وەرەگرن و خەڵکەکە دوای چوار ساڵەکە ئیتر پاڵی پیوەنێن ئیتری جیشێکی تریان نییە. ئەمە حکوومەت دەبێت تەنسیمی بکات لە هەموو دنیادا ئەو کەسانی کە لە زانکۆکان پێیانەگەێنن ئەو زانکۆانە شەرت و شروعی هەیە. مثلا ئێمە کوڕێکمان لەو زانکۆی ئەمریکی بووە. لە ماوەی ئەو چوار ساڵی کە لە زانکۆ بوو هەندێک جار ئەچوو لەگەڵ کۆمپانیەیە کە پەیوەندی لەگەڵ زانکۆکە بوو بێ بەرامبەر ئیشێکر بۆیان. ئیشێکر بۆیان بۆی شارەزای ئیشەکە بێت لە بواری نەوتا بوو پێم وایە. دوایەوەی ئەو کوڕی من کە تەخەڕۆجی کرد لە زانکۆی ئەمریکی زانکۆی ئەمریکی بردی لە شەریکەی نەوتێکی نەرویژی یەکسەد دایمەزراند بۆ ماوەی دوو ساڵ مانی بە 2000 دلار دایمەزراند. دایمەزراند لێ مانی بە 2000 دلار. واتە ئەم زانکۆانەی کوردستان لەبێ حکوومەت لەسەریان فەرزی بکات. لە مەسەلا ئیسرائیل ئەم ساڵ گوێم لێ بوو 549,900 کەس تەخەڕوجی کردووە. واتە چوار ساڵی حکوومەت 200,000 کەس تەخەڕوجەکە. ئەم زانکانە خۆیان ناکەن بە خاوەنی تەنها پار 10,000 دلار و 5 لە 2 ملیۆن کەمتریان لێ وەرناکرد. باشە لەسەر یانی جەنابت ئەبێ زانکۆکە زەمانەت بدا. زەمانەت بدات لاقل ئیشیان بداتی هەتا ئیشیان دەسەکەوێت. حکوومەت ئەبێت عینێک دانێ، ئەبێ میزانەیەک دانێ، ئەبێ سیستەمێکی سۆسیال دانێت. چونکە ڕەنگە هەمووی بۆدانەمەزێ بەڵام سۆسیالەکە دانێت ئەتوانێت شتێکیان بداتێ پێی بژین. کارتی تەلەفۆن و ڕۆژی ژیانی ڕۆژانەیان ئەمانە پێی بژین هەتا دایانەمەزێنێ. باسی خوێندنت کرد تا چەند خوێندووتە هیچ شەهادەیەکت هەیە؟ ئەوەی باسەکەوتت وای کوڕەکەم بۆ جێگەم نەکردو شتێکی وای بەڵێ لەکوێ جێگەی بکەمەوە؟ ئیتر ئەو شەهادەی کە خوێندوویەتی و هەوڵی بۆ جێگەی ناکەنەوە چی بکەم خۆ دایانەمەزێمیش ناڵم ڕەمەڵە کوڕەکەم بۆ خەڵکیتە داواکەم بەس بۆ کوڕەکەی خۆم داوام نەکردو. یعنی خۆت بە ئەنقەس داوات نەکردو بۆ کوڕەکەی خۆت بەڵام بۆ خەڵکی تر گوێت لێ بە هەر کەسێک لەگەڵ هەر کەسێک قسەکەی پێشەوەی قسە بکە یاڵێت دامەزاندن نەماوە هیچ شتێک نەماوەی تر بەڵام لە بنیشەوە خەڵک دامەزرێت. من نەمخوێندووە هیچ لە هیچ جێگەیەک نەمخوێندووە نە لە ڕۆژێک لە مەکتەب خوێندوومە نە لە حوجرەی خوێندوومە. من خۆم فێری خوێندەواری کردووە و نووسین و خوێندنەوە ئەوانم کردووە خۆم بخۆم. هیچێکی لەو سەرکردانەی کە هیچ حەزناکەی کوردستان لەگەڵ عێراق بمێنێتەوە کورد خۆی بۆ خۆی ڕوا چۆلەکەیەک بەرەدا کەوێ بەرەداڵێ بە ئازاد بێ ئەی خۆی بۆ ئازاد نەبێ. مەسەلا هەموو مەسەلا عەرب ئەڵێ بە ئازاد بێ، فارس ئەڵێ بە ئازاد بێ، تورک ئەڵێ بە ئازاد بێ، بەڵام ئازادیان بۆ خۆیان ئەوێ، ئازادیان بۆ کورد ناوێت. واتە کوردی حەقی مافی خۆیەتی ئازاد بێت. ئەوە خاڵێکی تر باوەڕ ناکەم لە قورئانە هات بێ کورد هەتا هەتایە ئەبێت دەرجە دوو دەرجە سێ و ژێر دەسی خەڵکی تر بێ. باوەڕ ناکەم شتێکی وا بێت. ئێمە وتمان عێراقی نوێ هی هەمومانە بەڵام عێرا من لە بیرمە جەنابی کە مەسعود بارزانی و جەنابی مامجەلال لە بەغداد چوومە لای وتم بۆ هاتوون بێرە چی ئەەکەن لێرە ئیشتان چییە لێرە بوون لە کەرکوب نەبوون بۆ لە کوردستان حەمرین و وانە ڕێک بخەینەوەمانە وتیان وەڵا هاتوینەوە تەلەفۆنیش نەبوو کاتە سەتلایتیان پێبوو پەیوەندی ەکەین لەگەڵ سید محەممەد باقر حەکیم لە ئێران و لەگەڵ خوی لە بەریتانیا و لەگەڵ ئەوە دکتۆر علاوی نازام لە ئەمریکا و لەگەڵ ئەوە لەگەڵ بەحر العلوم لە بەریتانیا و لەگەڵ جعفری و لەگەڵ کێ بێنەوە بۆی لێرە عێراق دروستکەینەوە. ئەو کاتە من چوومەلایەن تازە چونکە لە بەغدا هیچ شتێک نەمابوو، عێراق جێشی نەمابوو، هەمووی حەلکرا بوو. پێشمەرگە مەسەلا گەر عەرەبەکان لە کۆڵانەکان هاتن لای پێشمەرگە شکاتیان نەکرد، هیچ شتێک نەمابوو. ئەوانە ئیستا خاوەن ماڵن و ئێمەش بێگانە لای ئەوان تاکی بێگانە. من پێم وایە لە بەغدا هەر بێگانین و من تویشم خۆشە هەر کورد دەرکەن لە عێراق. بەڕاستی من یەکێک لە بەغدا بوو بەڵێ جاخۆ ئەو سینانە لە سەروەری عێراق نەدراوە و موشەکانە لە هەولێر دراوە، ئەوە لە سەروەری عێراق نەدراوە لە کوردستان داوە. وتم باشترین قسەی و سپاسی بکەین چون کارانی کوردستان عیدی عێراق نییە. ئەنی ئەوە حەقی خۆمانە لەسەر ئەو قسەی ئەوە تێکرای لەسەر بکەینەوە. بۆیە ئێمە پێویستە لەم کاتەدا زیاتر پێ لەسەرەوە داگرین کۆنت فیدراڵی لە عێراق ڕەنگە بۆ ئەم قۆناغە باش بێ. کۆنت فیدراڵی با هەرێمێک بۆ شیعە هەبێ لە جنوب، هەرێمێک بۆ سونە هەبێ لە وەسەد، هەرێمی کوردستانیش هەیە، بەغداد مشترەک پێکەوە لەسەری ڕێکەوە. بەڵە خۆشەویستان ئێستاش لە ژووری کۆبوونەوەی حیزبی سۆسیالیستین کە بەشێک لە کۆبوونەوەکان کاکە حەمە لێرە ئەنجام دەدرێ. ئەوانەی ئەم کە پەیوەندی بەم دەڤەرەوە هەبێ لە سلێمانی و لە هەولێریش کە هۆڵی کۆبوونەوەتان هەیە سەردانی هەولێر دەکەی زوو زوو سەردانی هەولێرەکەم لێ بەڵام لێ هۆڵی کۆبوونەوەمان نییە.
تا ایستا قرمان لوی نیه لخانی و کریای داویر بو؟ والله بو من نکراوا پرچه ارزیان دایی نیه بلان بو من نکرا بو همو حزب کانیان کرد بو ایمان نکرد گلی بیا؟ نه داری میتر و خوی عرض دار لم کنگری دوائی ویستت خود حل نبجیری تو بو چی؟ من آخر کوه نیم مکتب سیاسی جبه برادری مکتب سیاسی مودوتم این ملیم مکان شد که من در آسیاد یکم اول نزدیک 50 سال من بر دوامم و بیشترش تعلیشم من مسئول یکمی حزبم بوی وتم بودو سه فعال یکم من خریدی کمالک ارشیفی خوام و نوشین و کتاب کنم من خوام ترخان کنم با آنها و با معلوم نالیش من معلوم نالیش رنگ یکی به توانه که لحمن بیا بریبون لما وی هم مساله دا یا آوان لسجن بون یا من لشعبون مساله که زور گرینجیت پیانه دا بون؟ تعویزیان بکنم گرینجی مثلا آوان لسال 76 گیران ل 78 بر بون مثلا ل ناصری بون مجموعی کن مالا کامل یاد زمانی هنگت فلنا و سجنه ولا سالی 79 ل جالی کتر ل شال باجر بارزان گیران دو سالو نیوی کتر لسلیمانی هم سجن بون داری که تو لعاب جا چهار مان سجن می‌ل، آخر ما دو تعبت سجن می‌ن، و تا هل سجن می‌ن علی کامن، سجن می‌ن علی کامن جور بونو، یا ل در بدری مثلاً من علی کامن دوانی ل پارزان دایبو، یکی ل شیل مرد دایبو، سیان مال سنه ل دایبو، دوان مال اورمیل دایبو، یکی کم مال آهواز دایبو، هر یکی ل شیل ل دایبو من علی کامن، و تا ایش با خوب پارتیزانه که چون خوان هر روز ل شیل بون، آن جواب بون. لبروی ما نمانتوانیم مثلا جگه برای استقرار هدیت ولی شوند می‌نو. باشه، باشه ل خالقی رخنی آوان ل کاک حمگر ک کچو کرکی و برکی هاتون تنام حزب یعنی دسلطی کمی آورگر تو چی ل سرم قصانه؟ من فهم باور نکم آن ل سر من معلبن. ای ل سر شما؟ یعنی من مثلا برای من عبدالله ل پیش مرگ ول شعبو. و خوی با خوی کسایی که وحی لکردستان دهم مکای کانی سیاسی دتی دبوا، اما باور نکنم لسه من حسابیت خوی خوی و دنگون عقیه وی برای منه مثلا کروک سکانی من هریکی اگر ولاتی اگر دایبون هریکی اگر شونه کن، بلا میشته خون دیانه ایشان مثلا هریکی کن سیوچوار زمان زنی شهر زایا و کاری دکاری رخ رای کاری انجردوه دکاری رخ رای خیری خوازی کاری انجردوه. حتیون دنام کنگره خویم کردی کردم من خون پیام خوش نبود. کامنتی تو سوگونی مثلا کچکت هر کنگره خویم دنیان دعوتی براسی من خون با خون پیام خوش نبود خویم کردی بکنه دیکن با رنگ خلکی ترهانی دارن اتیان خودتان کردی بکن نگم من یعنی من پیام خوش نبود و بمنیشان نهوتو حتی من مثلا ریبین کشوست من سکه براسی بمنی نهوتو کشوست من سکه وتی اگر رجام بدن من خم کنید دکم پول نیو خم کنید دکم وتی اگر پیتان بعد بر رجام بدن خم کنید دکم میچین نبود لودیاد. رات رجشیم پیدا. بچه پلیک پیش وادی نیست که من ایر رجام پیدا. باشه اگر اوقاتی که کجکار وتی خم مال دبجیرم چیت پیوت. پیام بودم وقت دماغ تا من ماهم پیوز نکرد برام وتی من حذکم ایشی سیاسی بکم و من حذکم عفرت و حذکم عفرت لرزی حزب کم او. او آنها بپیش آنها و اما تنها حزب کین که امجرت شوار افراد با دنی خواهند داشون کوتاهشت منیم. که که حما نیوان لگه سوشیال میدیا چونه؟ الله خو خراب نیه دکل همیان پیوندیم هیا. لا تورك زات البكار ديني هميان هميان فيسبوك انستغرام هي خد بري ويا بي عندك عندك انا تيك توك وسناب شات ومشتانش تومشتان الدنيا عندك انا هي مثلا سناب شات تي وما هي لا يوتيوب كاري انا اما تيك توك بله انا اي خطوه تيك توك شم هي لا لا هنيش دوا يتو شبيرن أوش مهيا لين كانش أو أنتش مثلا لا تجعل دوانش كبكارينم أو أنتش مهيا مثلا هني أو بيوندي واتساب واتساب و فايبر و ولا تليجرام و فايبر و إينو إيمو
استاشاتین ناو یاریگا کاک حمل چندر کوتنیکا بینیومانکا توپی پیکا یاری دوگولیکا حزه کی خوت یا خود مزله برای که ورزش ایکی نار خوم پیم خوشه مله شاخیش بوین لو نه من تو یاری توپی پیم کین برام شبکه معنا بو چون که توپک بروش تا بو دو سه د سعد دو بروش تا من نه تو چیا کان بو برام شبکه معنا بو برام لیره مزال کان هيا ولی هر خون پیم خوش زه زال گل او کسانی که لیره باشه ل لکاتی دو گولیا توپی پی حزکی ل کام نقطه بی من زور زار حول دم او بکم مثلا لنزیک من بوی بتوانم گول بکم این زور زار حسن اوان لحجوم بم حسن اوان زور زار من واکن دامنین با دفاعی وشتیگا برام سیر مکن الان در رنگان نتوانی در راب کاو یا حسانا خیرم پیه کن برام من خوم حزکم دائما لحجوم بم لحجوم بی باشا دلیان دی توپ لیوار بگرن والا جا مجموعه منالی تیه لبینی خاشم توپا که بند هده که ای بند بس هده که نوالا مراعت مکان از آنن توپا که لای منایی تر خوانی لیل آدن دلیان نه دلیان نه باشا استا دتوانی هنده یاری بکن دا خواه استا خو دقل برادرانی خو من دا خواه توپا کن لیره هیا والا توپ من هی ما استا که که همه استا یاری چی دو گولی یکین ماله تجربت حزکم له هجوم بم ماله نتی بی برام برد بم یعنی لگر خود بم هر کامی خود بیاد خوشه خود حزی خود خود هر کامی تو خوش جواب کتر من میوانم حزکم من مواد لیتو بی من اینجا میوانی تو خود تا خلقی ایری تو سپاس دکم باشه با من لبرام برد بم باشه فرم باشه فرم لای خوشو استم پیو نه وره تو پیری اورګه ده کاکه حما خاطر کړم اری والله استان کاکا حما گولی یکمی تو مارکز کاکا حما با هندیک پنالتی بکن من گول چیه بم تو توپا کلیده خاطر گرتم حفتانه سن روش یاری اکی دیگر والله او کاتای مزالم ها بی او کاتانی مزالم ها بی تابتی اواران که هم بده زور یاری اکی والله ای چه خلق با تا ساعت اینو ساعت همو لیناو ساحه که بی بله ماشاءالله طبعا خاتینا شوینی که تری بلخانه رکاک حما ماشاءالله چند کجمه رکا لگلینا هیچ نبی تاقد بوین و حسنان به هیچ نه خوش نکردو سپاس با که همه که پیجوازه که اونده جوانه لیه کردوین دلنیم اگر هر لیه رو بین نه چینه او لیه بیزار نمینه اگر لیه تاقه دور سپاس که که همه نیوان لگر رمضان چونه برو جوه بین بله من لگر رمضان باشم من اوندم من نارمم رمضانم گرتوه یعنی لسر خود نیه بگره با بابو دایی کتوانه بگره
دو کاتم رمضان بیرم بید یک روزم دیگه خورده تا ایستا. دکتر چند سالی او بر روز روی؟ ولی این نال مهندم من دالبم میان دسر دنیا. میان آنیا من نال هر من نال حض کاری روز بگریم. میان دسر دنیا من دو کاتم رمضانم گرتوا و همون روز کانی گرتوما د 15 سالی شعبم. هر یک روز میلیا نخورد. نشان خشتر بر روز بود. یک روز میلیا نخورد. وقتی آبوا یارم خشون نبود بر بانگی لب کینه و او روز نشده نب. من خون با خون پاشیو نگم قط. یعنی پاشیو نایشش نیکم. قدر رمضان پاشیو منکرد و بلام یارش با بر بانگ نمتوانی بر بانگ کم از ورزد. بر دامش نجکی. نجکم بله. اره ولی او نی بام کرد. ولی صد لصد رنگ همونی نبی بلام با خزای گرم و دلیل لگالی رو می. زوزو اگری. بگریم نه زور نه من رنگ با چند دژیان ما چند جاریک میگریم اولش گریانی شون مثلا اول سال ما توی تحنی نتوانیم خون را گرم هاوری کنم شهید بودن یا کوچی دویان کردو که دکش که کوک من آزاد کرد د پردی خواست چون ما بر او با محافظ ما کرد اول خوشی اول سال ما ل شری داعش کاکعتای خال خوش بو شهید بو بیستم که جناب دکتر دلم خبری داو که شهید ابی خوی لراسی من هر چون با شریک اول زن کو خوی دزیو لزن کو هد با شرکان هد من زور هم دار کنید لگل ما بلام و در وو هر هد که چون با شرکان او هول داد بچه دپیشی من آبی زور جد با پرست نیم من زیادتر دنیا اولیده بلان من او روزا زور هولم در گلده که نیه پیشم نوتو بود در رگاهت چون پیشم با ساعته که زور بطندی چون با گجیا هد روشت پیش روی نیکردم من روشونانا بلان خوم هستم کرده یعنی او جمع جولی او روزی او یک شهید بید البته رو شهید نبو کمال پیشم که خرمان تیجر او روزا راز او راز بود که جنابی که اگه مسعود برزانی پیوندی به جناب تو کرد که بگرده با؟ بله جنابی که اگه مسعود کردی همه یعنی مسعود اکان زور حولینده افت جایش جنابی که اگه مسعود زور محاولی کرد او تیه بگرده با لبر دایی که لبر خوشکانی لبر اوانه با ایره تاکید کم که ایره نگیره تو جاری کتر هیز من لیدانه تصویت من کرد اجام لبر باش خونت پیو بینی و؟ حتما آخ خزار کی بخوانی پیروی؟ لام روزانه رو. چی بخوانی که؟ بینی مثلا پیکو بینی یا ل چند جگه یک بینی موانع رو نبودیاد. اگر اسلام ورقه کو قلم کرد دینی؟ بله. وسیتی تو چیه بی؟ شالا تمنش تو هزار سال داره زور. پس اگر بدرجی گرانه و منو پرسیاره دکم. نه. حالا من تمام بوده سکویا. سپاسگزارم. اگر برادرانم ورقه ما بدنیا. بسم الله الرحمن الرحیم هیوا دارم خلقی کردستان بر دوام به لخبات بو ملت کمان بو گیشتنی کورد بو ما فراواکانی و سربخوی داوال لکسن زیککانم دکم لناو زماوری خلقی کردستان و ملت کمان تیه کلبنو بتوانن بو گیشتن با قناقی سرکوتن چونکه هر ملتیک اگر خاونی سربخوی و دولت نبید خوشی نبید باشتره قول خانه مال چی توه؟ نه قول خانه مال کی من نیا؟ من جوتیاره کم، عقلتی کم لیره. هر کسی با خوی عرض و آی خوی مال کی خویه؟ همون فلاح کان لیره، جوتیاره کان همیان. من چه کیکم خوام؟ باشه. وکو خباد جیره، وکو سرکرده. خوانی چی لجیانه؟ خوانی او رابردوم که خبادم کد و ملت کم. خوانی اوم که زنگی لیدان و شورش من کردو خوانی اوم میکم فیشکم تقاندو خوانی اوم که اوی پیم کرابی و لدسم هات بید بران بردوش من کردو ما اویشی پیم کرابی بو آشتی و ناویز سیاسی کن کردو ما او من پیم و تنها سرمایه که بو من ماوتو او خباتو تیکوشانی وشتی کتنی هیچ بزنس کتابت بخوته؟ نخیل نوالا هیچ نشتیکم لکل ساندانیه لدروه؟ بخوم نخیر نه لدروه دروه خواهی نمیه من پس هم خود یعراقی میه
شتەکم نییە لەدەرەوە. چی تایبەت بە خۆتە کاکە حەمەد؟ کەسێکی ڕاستگۆ ناسراوی بەڵێ من وەکو خۆم شتێکی وانە هەندێ پرۆژی بچووکمان هەیە مەسەلا حوزی ماسی و دەواجن و وەکو ئەو خەڵکەی ترکە هەمووی هەیەتی ئەوەی کە هەمووی هەیەتی من شەر وکوانێ وکوانە یان تو کەمترە ئەڵا خۆت هەنگە کەمتر بێت سورکەینەکەی ئەوانی ساکە خاعی گەورە ئەکەن بۆ دەوازینەکەی منەر بچووکەکانی هەر بەشی میوانەکانەکە بچووکە ئەنی شتێکی وانە من خۆم بۆ خۆم بۆ ئەوەی قەت لە دوای ئەوە نەبووم چیمە بێ من پێش ئەوەی بچمە دەرەوە زۆرترمە بۆ تایشتە پێش ئەوەی کە بچمە دەرەوە بەڵە خۆشەویستان ئێمە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆ ڕۆژێک بەخۆشی لە نێت تیڤی کە ئەمڕۆ کاکە حەمێ حاجی مەحموود لەگەڵمان هیلاک بوو و زۆریشمان بەڕاستی هیلاک کردی زۆر داوای لێبردنمان هەیە ئەگەر شتێکت بەدڵ نەبوو بێ هیلاکمان کردبی هیلاک نەبوو منە خۆم شتەکەم ئەوەیە ئێوە ڕەنگەماندوو بن ناوە ئیشی ئێمەیە جا لەگەڵ ئێوەش نیسان بێتاقەت نابێت دەستان خۆش بێ سوپاسان نەکەین هەرچەند ڕەنگە ئێوە مامانوو کردبێت ئێوە لە ڕێگەکەتان دوورە لە هەولێرە و بۆ ئێرا پێم باشە نەڕۆنەوە چونکە ئەو ڕێگەی ئەوە نێبێن و بڕۆنەوە ڕێگەیەکی زۆر دوورە نایەمە من ماندوو نەبووم چونکە من ئەوەی کە سوودی هەبێ بۆ هەم وڵاتە و بۆ کللتور و بۆ کلەپور و بۆ مێژوو و بۆ هەرتێکی ئەم وڵاتە من لێی ماندوو نابوو زۆر سپاس سپاس بۆ سپاس بۆ جەنابت زۆر سپاس دەکەم سەلامەتێش بێ و سپاس دەکەیت لەسەر میلەتی کورد سەلامەتی سپاسی جەنابت دەکەم سپاس دەکەم